ساڵانە و دیگەل هاتنە وەرزێ بەهارێ و بیرەوەریە ئادار و نەورۆزێ خەلک لە ئێوارە یا بیستی سێ ڕادەبن بە هەلکردنە ئاگری وەک بیرەوەریەک بۆ وی ڕۆژەی بتایبەتی خەلکێ هەرێما کوردستانی ئەف بیرەوەریە ساغ دکەن ئەف ڕووکەژی بە ئامادەبوونا خەلکێکی زۆرێ گوندێ بامەرزی سەر بە قەزا بەردەڕەش خورد و لاوان بمەبەستا هەلکردنە ئاگری قەستا سەرێ گرێ بامەرزی کردن چەندین خورد و لاو بە ئاهەنگێ ڕەن و سترانگوتن و تەقاندنە یاریە ئاگرین ئەف ڕۆژە بخۆشی دەرباز کردن وەکو کو دیار بوو گوندên دەردۆرê بامەرزê her hemî agirê Newrozê hel kiribin pêzanîn ev helkirina agirî li bîstî sê her sal li ser wê girê ji layê xurt û lawê gundî dihête helkirin wekû li ser zarê wan dihête gotin ta em mabîn ev roja her û her bihê saxkirin lewma bi vî şêweyî xweşxaliya xwe ji bo kenalê NRT derdibirin زۆر پیرۆزوک و ئاگرمە هەلکرد لەسەر ئەو گردە و هەموو ساڵ ئەوە گرە پێ دەکەین هەتا لە ژیان ماوی ئێمەکە ڕۆژێکی زۆر خۆش ئاگرماکە بۆ نەورۆ ئیمڕۆکە ڕۆژی زۆر خۆشە بۆ جەژنی هەمی کوردستان و ئیمڕۆ جەژنی نەورۆز پیرۆزبایی لە هەمیان دەکەم و ئاگرمان هەلکردیە و ڕۆژێکی زۆر خۆشە بۆ هەمی کورد و پیرۆزبایی لە هەمیان دەکەم و لە کورد و لە کوردستان و ئیشاڵڵا هەر ئازان بین و بۆ پیرۆزبایی بە تایبەتی لە شەهیدمان دەکەن و لە کاوی ئاسنگەر ئیمڕۆژەی خۆش بۆمان چاکردیە و زۆر پیرۆزبایی لە کەناڵ هینگۆ دەکەم و پیرۆزبایی لە هینگۆ بە تایبەتی دەکەم و زۆر ئەڵەژی خەلکێ گوندێ بامەرزێ ئەف بیرەوەریە هەلکردنە ئاگری ساغکردن وەکو لەسەر زارێ وان دێتە گوتن تا ئەم مابین ئەف ڕۆژەت دێ هەر و هەر ساغ مینێت تایف گۆران NRT گوندێ بامەرزێ بەردەڕەش